بەڵام بەداخەوە ئێستا بینین ئەوەنەی مێشکمان سەرقاڵە بە کۆمەڵێ بابەتی ترەوە سەرقاڵ نییە بە ژیانی ڕۆژانەی خۆمانەوە بۆیە یەک گرفتی گەورەمان هەیە کە قەڵەوییە کە ئێستا لە جیهانا بەپێی داتاکان وەکو نەخۆشی دەستنیشان کراوە. بۆ؟ لەبەرئەوەی قەڵەوییە چەندین گرفتی کەو بۆ دروست ئەکا. قەڵەوییە کۆمەڵێک کێشەی دەروونیت بۆ دروست ئەکا. جەستەت و دەروونیش. لەم نێوەندەیا بەپێی پێشکەوتنی زانستی تەندروستی ئێستا هاتوون خۆی پزیشکە بەڕێزەکان هەمیشە بانگەشەی ئەوە ئەکەن وەرزش کە، خواردنت تەندروست بێ، بیر لە هیچ شتێک مەرەوە، بیر لە دەرمان مەکەرەوە، بیر لە کۆمەڵێ بابەت مەکەرەوە. بەڵام ئەمڕۆ باسی تەوەرێک ئەکەین، باسی ئەوە کەین ئایا نەشتەرگەری قەڵەوی کە ئێستا هەیە. ئەمەش بووە بە چاو چاولێکەری هەنێ جار. ئەڵێ تۆ کردووتە با منیش بیکەم. ئایا فڵان هەر کەس یەکەمان باشتر بۆ ئەنجامی یەکێکمان دا. جیاوازی نییە؟ ئەمە بێگومان. پرسیارێکە. وە ئایا لە لە چ کاتێکا پێویستە نەشتەرگەری بکرێ؟ وە ئایا لە چ کاتێکا ئەمە بۆ جوانکارییە بۆی کە جەستەی من ڕێک بێتەوە؟ ئایا زۆر کەسە بینین نەشتەرگەری کردووە ئێستا نان ناخوات؟ زۆر کەسە بینین نەشتەرگەری کردووە پشتی کردۆتە هەموو جوڵەیەک ئەڵێ تاو خۆ من کێشم دابەزی زۆر کەس هەیە نەشتەرگەری کردووە کۆمەڵێ لێکەوتەی تری جەستەیی بۆ دروست بووە کەواتە باسی ئەوە کەین نەشتەرگەری قەڵەوی لە نێوان جوانکاری و پێداویستیە خۆی لە چیا بینێتەوە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئارام عەبدوڵا پسپۆڕی وردی نەشتەرگەری قەڵەوی کە بەڕێزیان ئامادەیە فەرموو دکتۆر گیان. بەخێر بێی دکتۆر گیان. بەیانیتان بەیانی باش باش دکتۆر زۆر سپاس زۆر زۆر بەخێر بێی زۆر زۆر سەرچاو بەخێر بێی فەرموو. فەرموو بەخێر بێی دکتۆر. سپاستان ئەکەم. زۆر زۆر بەخێر بێی سەرچاو. سپاستان ئەکەم. ئا لە وە پێم وایە لە کۆنتڕۆڵ بووی کە کۆمەڵێک گفتوگۆمان ئەکرد لەگەڵ هاوکارم سەحەر بەڵێ بەڵێ. بەر لەوەی بچینە لای تەوەرەکەمان جەنابتان وەکو پزیشکێک تا چەند گرنگە بتوانین قەناعەتمان هەبێ بەوەی کە خۆمان هەمانە لە ژیانی ڕۆژانەمانا و بۆی جەستەیەکی تەندروستمان هەیە بتوانین خۆمان چاودێری خۆمان بکەین بۆی کە بتوانین تووشی هیچ گرفتێک نەبین. بەڵێ ئەمە بەدەر بەتایبەت. لە تەوەرەکە دوای ئەچینە سەر تەوەرەکەش. تەوەرێکی زۆر جوان بوو دەستتان خۆش بێت گوێم لێ بوو. قەناعەتەکە چۆنە ئەو کەسەی وا هەست دەکات یانی لە مستەوە لە مستەوای خۆیا وا ئەبینێ کە لە زۆر شتی کەمە بەس من داوای لێ ئەکەم ڕۆژێک سەردانێکی نەخۆشخانەی هیوا بکا ببینێ ئەو کەسانە لە چ مەعاناتێکان هەر لە مناڵەوە تا چ تەمەنێک ئەو کاتە بگەڕێتەوە ماڵەوە نیعمەتی خۆی ئەزانێ کە خوای گەورە چی پێ بەخشیوە و لە چ هینێکایە بەس ئەوە کافیە بۆ ڕای من یان خۆشمان ئێمە لە شوێنەکاین کە بەردەوام لەگەڵ تراژیدیا و شتی هیناین ناخۆشین ئەی بەداخەوە نەخۆشێک دێت هیچی نەزانێ و لە پڕ تەشخیسێکی بۆ کەین ئەمە تۆ شێرپەنجەت هەیە دەرەجەی چوار ئەو بگەیەنە بۆی کە سات خوا بەزیابێت تۆ تەندروستیەکی باشت هەیە هیچت نییە ڕاستە. ئامادەیە هەموو دنیای خۆی بگۆڕێتەوە بۆی وەک تۆن تەندروستی تۆی لێ بێت. وایە. دەستەکانت زۆر خۆش جاریش مەبەستم بوو کە ئەو ئەبینین. پرسیارە لە دکتۆر کەم چونکە بەردەوام ئەمان لە نێوان ئەو نەخۆشانەیان کە گرفتێکی زۆریان هەیە و بە دەست ئازارەوە ناڵێنن. بێگومان دەست خۆش دکتۆر. ورەشیان هەر بەرزە لەگەڵیا و هەر شاکریشن زۆربەیان ئەبینین بێ هیوا نابن. ڕاستە. بەو هەموو زەحمەتی نەخۆشەکانە جا دکتۆر ئەگەر ئێستا هەر ئەوەش نیە زۆر جار هەیە کەسەکان لەگەڵ ڕەواڵەتیشیانە بەداخەوە گرفتیان هەیە قانع نین بەوەی کە خوا گیان پیانی بەخشیوە دکتۆر یەک دنیا گۆڕانکاری لە خۆیان ناکەن یەکێکیان بۆ نمونە کەسانێکە کە تۆزە کێشەی قەڵەویان هەیە ئێستا دکتۆر ئا ئەم بڕینی گەدە و بچووکردنی گەدە و ئەم ڕێکارانە کە لە خێراترین کاتا ئەیانگەیەنن بە باشترین ئەنجام بە قەولی خۆیان بەداخەوە زۆر ئەگیرێتە بەر جا بەڕێزت ئەگەر پێمان بڵێی هە سەرەتا دکتۆر نەشتەرگەری با بڵێین بچووکردنەوەی گەدە یان گۆڕینی ڕێڕەوی گەدە باڵۆن دانان ئامانە بۆ کێ ئەکرێت هەریەک بەڵێ لەمانە؟ ئێمە پێش هەموو شتێک پێناسەیەکی قەڵەوی بکەین، قەڵەوی خۆی نەخۆشیەکی درێژخایەنی کۆبوونەوەی چەوری و هەروەها کۆمەڵێک کێشەی ترە لە مرۆڤا کە ڕووئەدات و بەپێی ڕێکخراوی تەندروستی جیهانیش کە ئەوان پێناسەیان کردووە و لەسەر خەتن ئەتوانین بڵێین زۆر لە شێرپەنجەش لە پێشترە ئێستا بە هۆکارێکی زۆری مردن دانرێت قەڵەوی وەکو بابەتی نەشتەرگەری کە هاتۆتە ناو ناو نەشتەرگەری مێژوەکەی وە تازە نییە زۆر زۆر کۆنە ساڵی پەنجاکان شەستەکانەوە لە وڵاتانی ئەمریکا و ئەوروپا و تایبەتی ئیتالیا دەستی پێکردووە وردە وردە لەگەڵ زیادبوونی ژمار ڕێژەی قەڵەویش بۆ نمونە لە ساڵی تاتاکانی کە هەیە لە بەپێی ئەو توێژینەوەکان لە ساڵی 976 تا ئەم دەقەیە ڕێژەی قەڵەوی چوار ئەوەندە زیای کردووە تا ئێستا حالیەن یەک بلیۆن کە ئەکاتە نزیکەی 890 ملیۆن کەس قەڵەوە لە جیهانا سەتا سیانزە. واتە لە ماوەی نیو سەدەیە. ئەم کەمتر لە هەمووە. نیو سەدە بەڵێ ڕێژەکە زۆر زیای کردووە. هۆکارەکانیشی تۆزێ ڕوونن. گۆڕینی شێوازی ژیان، جینات دەور ئەبینێت، خواردن، زۆر خواردن، وزەیەکی زۆر کۆئەکەمەوە بەڵام سەرفی ناکەم ئەوە هۆکارە. وەکو نەشتەرگەریش کە هاتۆتە بوارەکەوە توانین بڵێین تا ئەم دەقەی بە پێی داتای زانستی نەک قسەی خۆمان بێ باشترین هۆکارە بۆ دابەزینی کێش و زۆربەی نەخۆشەکان ئێستا لەوان گوێشیان لێ بێ بینەران کە زۆربەیان ڵێ فڵان ڕێجیمم کرد تا سێ مانگ بۆ شەش مانگ کیتۆم کرد نازانم دەرمان بەکارهێنا ئەوەی لە زانستا من وەکو زانست قساکەم ئەڵێ دکتۆر وەخ خۆم لێهاتەوە بەڵام نەشتەرگەرێکە هیچ نەشتەرگەری نیە لە جیهانا بڵێم گەرەنتی بێت یان ماکێکی نەبێت مزاعەفاتی نەبێت بەڵام ئەتوانین بڵێین بە شێوازێکی باش و زانستی بکرێت باشترین هۆکارە بۆ دابەزینی کێش هەروەها ڕزگاربوونی چارەخوازەکە ئەگەر کێشەی زەختی هەبێ شەکرەی هەبێ ئازاری جومگە و پشتی هەبێت کێشەی هەناسەدان کۆمەڵە کێشەی تر لە وەکو ئەو بوارەش کە لە دوای شەش مانگ بۆ ساڵێک شێوازی لەشیشی ئەگۆڕێت نەخۆشەکە هەنێ قەناعەتی گۆڕ لەش جسمیشم گۆڕا و بابەتی جل و ئەمانە لای ئەمە زۆر مەبەست نییە زیاتر لایەنە تەندروستیەکان مهمە باشە دکتۆر بابەتێک هەیە بەپێی گۆڕانکاری شێوازی ژیان ئێستا لە لای خۆشمان خۆی ئەم بابەتە هەموو جیهانی گرتۆتەوە یانی تەنانەت لە ساڵی 2024 لە ئەمریکا بڕیارێک دەرچوو کە فاست فود قەدەغە کرێ زۆر کات لە بۆ بەتایبەتی هەمبەگر بۆ گەنجەکان بۆ بە ڕێژەیەکی وا زیای کردبوو قەڵەوی چاودێریەکی وا نەمابوو بەسەریانا کە کێشەکان چەند زۆر ببوو لای خۆشمان ئێستا لە مناڵا ئەمە زۆر دەرەکەوێت یانی ئەبینی نەچۆتە تەمەنێکی پێگەیشتووەوە 18 تەواو بکا سێرەکەی تەمەنی شانزە ساڵە 117 کیلۆیە 120 کیلۆیە بەڕاستی یانی گەر بچینە هۆڵە وەرزشەکان ئەیان بینین ئایا ئەمە پەیوەستە بە چییەوە؟ پەیوەستە بەوەی کە ناتوانین پەروەردەیەکی باش بکەین یاخود ئێوەی پزیشک تا چەند بڕیارێن لەسەر ئەوەی کە دایکێک لەپڕ بیرەکەوێتەوە کوڕەکەی یان کچەکەی کێشێکی زۆر زۆری هەیە لەوانەیە ئەم لە کاتی گەشەیە بە کۆمەڵێ وەرزش و خواردنی ڕێکردنەوە و خەوێکی باش جەستەی ڕێک بێتەوە بەڵام ئێمە پەلەمانە لەوەی یەکسەر جەستەکەمان بێتەوە بە جەستەکەی جاران. ئایا ئێوە وەکو پزیشک چۆن بڕیار لەسەر ئەمە ئەیەن؟ ئایا یەکسەر بڕیارێن کە نەشتەرگەری بۆ بکرێ یاخود لە چیە چی پێوەر و پلانێکە بڕیاری لەسەرێ؟ بەڵێ بەپێی تازەترین لێکۆڵینەوەکان ئەکرێ بە چەند شەش مانگێکەوە شەش مانگی یەکەم ڕەوانە ئەکرێ بۆ لای دکتۆری خواردن دکتۆری سایکۆلۆجی ئەو مناڵە لە هەموو شتێکەوە ڕێکەخرێتەوە تێئەگەیەنرێت شەش مانگی ئەوەڵ شەش مانگی دووەم ئەبینرێتەوە تا ساڵێک ئەخرێتە سەر نیزامی وەرزش کەمکردنەوەی ئەو خواردنانەی کە کیلۆ کالۆری تاقێکی زۆریان تیایە وەکو بابەتەی باسە کرد فاست فوتە بیپسی کۆلای ئەمانە ڕێژەیەکی زۆر شەکریان تیایە ئەخرێنە سەر وەرزش و ئەمانە زۆربەیان کاریگەریان ئەبێت بە تایبەتی لە مناڵانە تێپەڕی زیاتر لە ساڵەکە بۆ ساڵ و نیو ئەو کاتە ئیحالە ئەکرێ بۆ لای دکتۆری نەشتەرگەری کە بیر بکرێتەوە لەوانە ئێستاش بەهۆی پەیابوونی ئەم دەرزی دەرزیانەی کە لەوانەیە بیستبێتان ئێستا لە ئەمریکا زۆر زۆر باوە بە تایبەتی لە تەمەنی سەروو 14 ساڵ پێی لەژێر چاودێری پزیشکیشی زۆر وردە دەرزیانەی کە هەیە وەکو ئۆزەمبیک و مۆنجارۆ کاریگەریان هەیە بەڕاستی. دکتۆر ئەمانە هیچ گۆڕانکاریەکی هۆرمۆنی دروست ناکەن بەتایبەت بۆ تەمەنی ئەمان کە هەستیارە؟ باش پێویستە بەکارهێنانەکەی لەژێر چاودێری پزیشکیا بێت وەکو گۆڕانکاریش بەپێی توێژینەوەکانی خۆیان کە ڕێژەیەکی زۆریان بەکارهێناوە کاریگەرەکەی خراپ نییە ڕێژەی سەتا 25 بۆ 30 کێشەکەیان دائەبەزێنێ بەڵام ئەوان چۆنە بەر ئێمە کێشەمان لەگەڵ گرانی دەرزێکە هەیە ئەوان هینیان هەیە بیمەی تەندروستی لەوێ هەیە کەوت ئەچێتە ئەو دامەزراوەیە بیمەی هەیە و هەموو شتەکان بە فریە بێت پارە خۆڕایە بووی جاری وایە سێ مانگ بۆ شەش مانگ ئەخرێتە سەر دەرزیەکە کاریگەری باشی هەبێ کە بزانن باش کاریگەی نابێ وەکو last choice ئاخر هەڵبژاردە ئەنێرێ بۆ لای پزیشکی نەشتەرگەر بۆ ئەنجامدانی نەشتەرگەرەکە و ئەشکرێ لە مناڵان ئێستا جیا بۆتەوە تا اختصاصی من لە مناڵیش عەمەلیات ئەکەین تەمەنی دوانزە سیانزە چواردە گەورەش ئەکەین لەوێ بەس دکتۆری نەشتەرگەری قەڵەوی مناڵان جیاوازە ئەیان بینن لە هەشت ساڵەوە تا 14 ساڵ و ڕێژەکەش لە زیابوونە تەق نزیکەی 190 ملیۆن مناڵ لە جیهانا ئێستا ئەناڵێن بەهۆی کێشەی قەڵەویەوە. جاران کێشەی قەڵەوی لە وڵاتە دەوڵەمەنەکانا بوو، خواردنی زۆر، ئێستا کێشەکە هاتۆتە وڵاتە فەقیرەکانیشەوە. بۆی کێشەی خۆتانە بین دوکان ئەمە جپسە ئیندۆمیە بیسیش زۆر زۆر هەرزان و بەردەستن، قەڵەویەکە ڕێژەکەی زۆر لە زیابوونە. باشە دکتۆر ئێستا جۆرەکانی نەشتەرگەری قەڵەوی جیاوازە هەندێکیان هەیە تەنها گەدەبڕین نییە بەکارهێنانی کۆمەڵێ شیش و. کونکردنە لە ورگە بۆی کە کێشەکەی دابەزێ. هەندێکیان ئەوەیە نازانم ئەڵێ شەبەکەیەک ئەکرێتە ناو گەدەوە بۆی کە ئارەزووی خواردن نەکەیت و بەردەوام هەست بە تێربوون کەی گەر بەشێکی کەم بخۆی. پێمان خۆشە جۆرەکانمان بۆ بەڵێ. باس کەی وە ئایا ئەم جۆرانە ئێوە چۆن بڕیاری لەسەر ئەیەن کە بتوانێ ئەم کەسە کە داوای ئەکات چونکە ئەو کەسە بە هەموو شتێک ڕازیە بەس ئەو کێشەی لێ بێتەوە بەڵام من لە پێشەکەکەشا وتم زۆر کەسمان بینیوە دوای نەشتەرگەریەکە ڕاستە کێشێکی زۆری داناوە 20 کیلۆ 30 کیلۆی داناوە بەڵام لێکەوتەی هەبووە بۆ سەر ئەندامەکانی تری جەستەی ئێوە چۆن بڕیار لەسەر بەڵێ ئەم جۆرە هۆی نەشتەرگەریە بڕیاری نەشتەرگەرێکە بەپێی بارستە کێشە شتێک هەیە پێی وترێ BMI نەخۆشەکە باڵاکەی لەگەڵ وەزنەکەی calculation ئەکرێ ئێستا لە هەموو application ێکا هەیە ئاسان ئەگەر سەروو سەروو 35 دەرچوو تا 40 و بە مەرجێک کەسەکە نەخۆشی زەخت شەکرە ئازاری جومگە ئەم بابەتانەی هەبوو یان خەوی باش نەبوو ئەو دائەنرێ کە ئەتوانرێ candidate ە بۆ نەشتەرگەرێکە یاخود BMI ەکەی سەروو 40 دەرچێ بەبێ ئەم شتانە ئەتوانرێ عەملاتەکەی بۆ بکرێ بۆ نەشتەرگەریەکەش ناقەشەیە لەگەڵ نەخۆشەکە نەخۆش هەیە بۆ نە جگەرە ئەکێشێ هاتووە ئەڵێ من ڕێڕەوی خواردنم بۆ بگۆڕە بۆ جگەرە کێش نابێ لەبەرئەوەی برینێک دروست ئەبێ تا ماوە بە ئازارەوە ئەناڵێنێ پێت ئەڵێم ئەگەر ئامادەی جگەرەکە واز لێ بێنیت ڕێڕەوەکەت بۆ کەم بەس مادەم تۆ جگەرە واز لێ نانی ناتوانم ڕێڕەوت بۆ کەم بۆ تەکەین بە بچووکردنەوەی گەدە باشە. نەشتەرگەرەکان یان لە ڕێی کونەکانەوە کرێ بۆ ناو سک هەناو بین یاخود لە ڕێی دەمەوە کۆمەڵە نەشتەرگەری یەکێ لەوانە دانونی باڵۆن دورینەوەی مەعیدە هەمووی نەشتەرگەین ئەم بابەتانە یان دانانی بەریەر شتێکە لە ناو دوانزەگرێکە لای ئێمە کەمە خواردن ئەخۆیت و بەڵام هەڵنامژرێ ئەڕوات ئەتە وەکو ڕێڕەوی خواردن ئەوە زیاتر بۆ بابەتانن کە کێشەی شەکرەیان هەیە یان جاریوان نەخۆشەکە خۆی بەتایبەتی لە ئافرەتانە دکتۆرە من ئیسفادەمان لە بچوکنەوەی گەدە نەکردوە دوو خوشکم کردویەتی من حەزەکەم ڕێڕەوەکە بێ ئەگەر بزانین گونجاو و خۆشی قابلیەتی ئەوەی هەبێ ئەبێ تا ماوە ڤیتامین خوارد مەڵتی ڤیتامین ئامادەی لەو شتانە هەبێت ئەمە و بۆ چ کەسێک؟ بۆ ئەوانەی کە بە تایبەتی ئافرەتن و شەکرەیان هەیە وەزنێکی زۆریان هەیە. نا نا مەبەستم بچوککردنەوەکەیە بڕینەکەیە یان گۆڕینی ڕێڕەوەکەی لە گۆڕینی کامیا نابێ ڕێڕەوەکە هەتا. گۆڕینی ڕێڕەوەکەیان چونکە تا ماوە بێ ڤیتامین خوارد بەڵام بچوککردنەوەی گەدە سێ مانگ بۆ شەش مانگ کافیە توانێت ڤیتامین نەخوا لەبەر ئیسفادە لە خواردنەکە ئەکات ئێمە بڕیاردانەکە نەخۆشەکەش و ئێمەش ئەبێ هەردووکمان ئیتیفاق بین لەسەر جۆری نەشتەرگەرەکە بزانم نەشتەرگەریەکیان تۆزێ ماکی زیاترە تووشی مزاعفاتی زیاترەکان لە مستەقبلا پێی ئەڵێن ئەوە باش نییە هەرجا کێشەشمان لەگەڵ بابەتی نا هەیە نەخۆشەکە چوار پێنج ساڵ سوکنەوەی گەدەی بۆ کراوە و مەعیدەی کشاوەتەوە قەڵەو بۆتەوە ئەوانەمان زۆرە عەمەلیاتی دووەم و سێیەم. بەڕێزت وتت وتت ئەم ڕێگانە ڕێگەگەلێک نین کە بگەڕێتەوە کێشەکە ئێستا ئەڵێی بەڕێزت ئەڵێ هەندێک لە کەسەکان سوودیان لێ نەبینیوە ئەمە چۆناو چۆنە جەستەی قبوڵی نەکردووە خۆی پارێزی نەکردووە؟ بەڵێ هۆکارەکە یان ئەوەتا نەشتەرگەرەکەی بیدایەت کە بۆی کراوە بەشێ لە گەدەی هێڵراوەتەوە مەشتە نەشتەرگەرەکە باش نەبووبێ ئەوە یەکێ لە هۆکارەکان هۆکاری تریان کە زۆرتریانە کاری نەخۆشەکە خۆیەتی پابەند نابێ بە ڕێنمایەکانەوە لەبەر ئەوەی کاریگەری نەشتەرگەرەکەی ئێمە وەکو چەندێک کاریگەری هەیە لەسەر دابەزینی کێش ساڵێک تا 18 مانگە تۆ دوای 18 مانگەکە نەخۆشەکە حەزەکا شیرینی ئەخواتەوە چی ئەخواتەوە وەرزش ناکا پابەند نابێ بە ڕێنمایوینەکانەوە تە زۆربیان شێوازێکی تەبیعی سەیا پانزەی وەزن زیا کاتەوە دوای پێنج ساڵ بۆ دە ساڵ شتێکی ئاسایە بەس ئەمە نامانەوێ لە 103 کیلۆ هاتۆتە 70 دوای بێتەوە بە 103 کیلۆ بۆ نمونە یان لە 110 کیلۆ دوای بێتەوە 111 سە نەخۆشم هەیە لە 2018 نەشتەرگەری بۆ کراوە 170 کیلۆ بوو هاتۆتە 120 زەختی هەبوو کاتە زەختی نەما سا لە 120 2026 هاتۆتەوە بۆ لای من ئەم مانگی چوارە بۆتەوە بە 170 من دکتۆر نەشتەرگەرێکم ئەوێت 90 کیلۆم دابەزێ گۆڕینی ڕێڕەوی خواردنێکە بەڵام تون ڕۆژانە لەوانە دە جار بۆ دوانزە جار سەر ئاو بکەی ڤیتامینە دائەبەزێ هەموو شتەکان وایە بە نەخۆش قبوڵمە دکتۆر دوو جار سێ جار تەکیدم لێ کردوێتەوە بۆم کردووە ئێستا لەو ماوەیە 60 کیلۆ دابەزیوە بەڵام وتم ئاگات لە ڤیتامین شتەکانت بێ زەختەکەشی کۆنترۆڵ بوو بەڵام ئەزانم کە ئەوە تا ماوە بێ چاودێری حاڵ کێشەی کەمی ڤیتامین و کالیسیۆمی ئێسقان و کەمی ئاسنوانەی ئەبێت یانی ئێمە شتێک ئەدەین قازانجێ لە شتێک ئەکەین لە شتێکە ئەبێ وریای ئەوە بین بێ نەخۆشەکە ئامادە بێ بۆ بابەتە. کەواتە هەموو ئەم بابەتانە پێویستی بە کاری لە پێشەکیەکە باسی شتێکت کرد زۆر دڵخۆش بووم ئێوە یەکسەر بڕیار نایەن نەشتەرگەری کەن شەش مانگی هەوڵیان نێرن لەگەڵ چارەسەرکاری دەروونیا بۆی کەسە بێتەوە سەر باری ئاسایی خۆی دوای ئەوەی خانە سەر وەرزش دوای ئەوەی کە بڕیاریان دکتۆر تا چەند ئێوەکو پزیشک بە کاری team work چونکە زۆر کەس من بینیومە ئێوە نەشتەرگەریتان بۆ کردووە دوای چەند مانگێک ئەم کێشەی دابەزیوە بەڵام شلبوونەوە لە جەستەیا هەبووە. بۆ نموونە سنگی تەواو تەواو شل بۆتەوە گەر پیاوان بووبێ بەشی کەمەری وەکو چەرمێکی لێ هاتووە هەمووی شل بۆتەوە بەسەر گیانیا تا چەند ئێوە وەک بۆ نموونە لەگەڵ دکتۆری جوانکاریە ئەوەنەی دکتۆری پێست و جوانکاری ئەکەن بڕینەی واکەن بۆی ئەوانەش باش بێت بۆی ئەم کەسە هەم ڕاستە کێشێکی داناوە بەڵام لە ڕووی جوانکاری جەستەشەوە جەستەی بۆ ڕێک بکرێتەوە چۆن کار لەسەر ئەم بابەتە بەڵێ ئەکەن؟ ئەمە هەر لە بیدایەتیشا بە تیم بڕیارەدەین دکتۆری هەناوی ئێمە وەکو نەشتەرگەر باشە. دکتۆری نازوڕ هەنێک جار نازوڕ دکتۆری دەرونیەکان زۆربەی نەخۆشەکان ئەگەر بزانین خۆی نەخۆشی دەرونیە ئینەیدنەوە بۆ تۆی دەرونیەکە بەڵام زۆربەیان کە پێی ئەڵێ دکتۆر من ساخم بۆ ئەم نێری ئێمە زۆربەیان ڕازی نابن بۆ نێردنیان دکتۆری خواردن زۆربەیان کردووە ساڵێ دوو ساڵ لەسەر هەموو شتەکان بوون من نەشتەرگەرەکەی بۆ کەین پاش نەشتەرگەرەکە شەش مانگ ساڵ بێ تێپەڕێ بەسەریا بۆ شل بوونەوەی لاشەی زۆربەی نەخۆشەکان ئینمان کردوون یانی لەسەر داوای خۆیان دکتۆر حەزەکەم یان زۆربەیان حەزیش ناکەن بڕین و شتەکە تۆ زەهینە بەڵام کە پێویست کا زۆر هەنێکیان ئەنێرێن بەڵێ لەسەر داوای خۆیان هەنێکیشان بە وەرزش بەکارنانی کۆلاجین پێستیان تونگ ئەبێتەوە ئەوەی تێبینم کردبێ ڕێژەیەکی زۆر کەمیان قبوڵی نەشتەرگەری بڕینەکە ئەکەن ئەویش لەسەر داوای خۆیان ئەوەش بەڵام هەر ئەوەی بەڵێ کە خۆی حەز بکا نەخۆشەکە جاری واشە بە من ناڵێتەوە خۆی چوو عملاتەکەشی کردووە دکتۆر پێستم بڕی سنگم چاکرد بەڵام ئەوەی لای ئێمە مهمە پابەندبوونی کەسەکەیە بە شێوازی خواردن و ئاگادار بێت کە ئەم عەمەلیاتە چونکە نەخۆشی قەڵەوی نەخۆشی قەڵەوی تا ئێستا چارەسەری تەواوەتی نییە ئێمە هەوڵ دەورە بینین کۆنترۆڵی کۆمەڵێک باری ناخۆشی بۆ بکەین بەهۆی ئەو نەشتەرگەریەوە خۆشی سەر پێ نەخۆشەکان نەخۆشمان هەیە دە ساڵە نەشتەرگەری کردووە کێشەکەی وەستاوە خۆی ئاگای لە خۆیەتی شاخەوانی ئەکات ئاگای لە خواردنێتی بە کیلۆ کالۆری قسە ئەکا خواردن هەشە گوێی ناداتێ دوای ساڵێک دکتۆر دەستم کردەوە بە خواردن بەخوا ساردیشە خۆم بەخوا هینیشە نەستەلە لە گیرفانیایەتی تۆزێ ئەوانە کێشەن. باشە دکتۆر لانی بەشێک لەو کەسانەی سەردانی بەڕێزتان ئەکەن ڕۆژانە کەسانێک بن کە بۆ نمونە لە ناوچەی کەمەر لە ورگ لەم ناوچانەیانە قەڵەویەکی زۆر بەدی بکرێت ئەڵێ هەرچێکیشەکەم ڕجیمەکەم کێشم لەو ناوچانە دانابەزێ بۆ نمونە ئەم نەشتەرگەریانە بۆ ئەو کەسانە ئەتوانێت هەر ئەنجامێکی باشی دەست بکەوێت یان بنەر ڕاکێشانی چەوری و ئەمانە باشتر بێ بۆ ئەوان. ئەوانە جیاوازن کە تۆ کێشەکەی بە پێی بارستە کێشەکەی نەگرتەوە ئەو کاتە ڕاکێشانی چەورەکە وەکو لایەنی قەڵەوی نییە تەنها بۆ جوانکاریە دەرهێنانی چەند کیلۆیە چەوریە لەو شوێنانەدا وەکو لایەنی جوانکاریە و نەکەی خۆی وا تەوەقوعی خۆی بۆ چی هاتووە و هەست دەکات یەکێک بڵێ من ئەژنۆم یەشێوە بڵێ بەو چەوریە باشە بم پێی ئەڵێن ئەو چەوریە بۆ دەنای چەورەکە بۆ کێشت نیە تەنها بۆ شکڵ و جوانیە. دکتۆر ئێستا لە پاڵی لایەنی جوانیەکەشا یەک لایەنی تەندروستیشی هەیە ئەمە بۆ نمونە کەسانێک هەیە سەوەفانی ئەژنۆیان هەیە تەمەنێکیان هەیە بێگومان ئیتر ها بە پێی کات زۆر جار ئەبینی ناوچەی ورگ و ئەمانە قەڵەو بووە دکتۆر پێی وتوون بۆوەی کە زەختێکی کەمتر لەسەر ئەژنۆکانیان دروست بێت ئەبێ کێشیان دابەزێنن ئەڵێ تەمەنێک ڕۆشتووە ناتوانێت زۆر جوڵەیەکی ئەوتۆی هەبێ لەم کاتانە لایەنێکی تەندروستیشی هەیە لایەن وایە؟ تەندروستیەکە شتێک هەیە پێ وترێ مەناعەی ئینسۆلینی ئێستا زۆر باوە لەناو نەخۆشەکانیش شارەزا بوون مەناعەی ئینسۆلینی چییە دروست ئەبێ بە تایبەتی ئەو جۆرانەی کە قەڵەوەکەیان لە ناوچەی ورگیان هەیە دوو جۆر قەڵەویمان هەیە قەڵەوێکیان هەرمێی ڕانیان قەڵەوە قەڵەوێکیان ورگە ئەوەی ورگەکە کێشەی تەندروستیان زیاتر بۆ دروست دەکات لە لایەنی خەو تووشبوون بە شەکرە کێشەی سەڵفان ئەو بابەتە ئەبێ یەکێ لە هۆکارەکان بۆ بەکار بێنین بۆ دابەزینی وەزن گۆڕینی شێوازی ژیان کەمکردنەوەی شەکر و برنج و نانی سپی ئەو باتانەی تاقەیان هەیە بەکارهێنانی دەرزیەکان کاریگەریان زۆر باشە حەپمان هەیە یەکێ لەو حەپانە ئۆرلیستاتە حەپێکە بۆ ماوەی چەند سی ساڵەکە کارایە قوتەدرێت و ئەو خواردنە نایەڵێ هەزم بێ و تۆزێ پیسایەکەت چەور ئەکات ڕێژەی سایە پێنج بۆ دە دای ئەبەزێنێ بەڵام ئەو بیر بکاتەوانێ کە ئەو چەوریەی ناو ورگی بە شیش هەر خۆی دکتۆری جوانکارەکان زۆربەیان ئەڵێ تۆ ئەوە تۆ ناتگرێتەوە ئەم لاتەکە ڕاستە نایگرێتەوە لەبەر هیچیش جوان نابێ و لەوانەیە خەتڕ خەتەریاتیشی لە نەشتەرگەری زیاتر ئەبێت ڕەفز ئەکرێن و دێن بۆ لای ئێمە بە چوومە لای فڵان دکتۆر بە شیش دەری بێنم وای وت بۆی نەکردم ئێزانێ چەوریەکە هەمووی سامتین و نیە لە ژێر سکایە هەمووی لەسەر ڕیخۆڵەکانێتی چەوری ڕیخۆڵەش بە عەمەلیات لا نابرێ ئیلا بێ بتوێتەوە. باشە دکتۆر دوای نەشتەرگەری من لە پێشەکیکەشا باسم کرد زۆر لێکەوتە بینین لەو کەسانەی کە نەشتەرگەریان کردووە هەندێک کەس هەیە بە تەواوەتی خواردنی لەبەر چاو کەوتووە یانی لەگەڵ تۆیا دانیشێ ئەچێ خواردنەکەش هێنێوی کە تۆش هێناوتە بەڵام ئەوەنەی کە قسە ئەکا ئیتر لە بیری ئەچێتەوە بیخوا بۆچی ئیشتیها نامێنێ یانی خۆ ئیتر خۆم ئەم بەشەی چەوریەی لابردووە لای ئێوەی بەڕێز دوای نەشتەرگەری ئێوە چۆن ڕێنماییەن چی بخورێ؟ چی بەکار بهێنرێ و سەردانی کردنەوەی بۆ لای ئێوە چۆن بێ یانی سێ مانگی هەوەڵە چۆن کاتەکانیان بۆ دانێن بۆی ئەم کەسە زۆر جارای بیری لە ڕووی دەروونیەوە زۆر تێکەچێت یانی لە شوێنێکا دانیشێ هەست ناکا وەکو کەسێکی ئاساییە هەستەکەی کەسێکی نەخۆشە یانی شت تاقەتی نیە ناخوا زۆر بێ بجوڵێ. تاقەتە بەڕاستی ئێمە هاوڕێمان هەیە لێرە ئاوایە لەگەڵمانا بۆیە من حەزەکەم ئەمە باس کەین بۆ ئەو کەسانەشی کە وان ئێوە وەکو پزیشک چۆن ڕێنماییان ئەکەن؟ بەڵێ ڕێنمایەکە چۆنە ئێمە پێش نەشتەرگەرەکە ئەوانەی ئەبێ لەگەڵا باس کەی. باشە. تۆ گەدەت سەتا هەشتای نامێنێ خواردنەکانت ئەبێ بەش بەش کەیت جاران لەوانەیە دوو جەم بۆ سێ جەمی تێرت خواردوە لەگەڵ برادەرانا لە دەعوەتێ لە شوێنێ باشە. ئێستا ئەبێ جەمەکان بکەی بە پێنج بۆ شەش جەمی زۆر زۆر کەم لەسەر خۆ نان بخۆی بڕەکەی کەم بێ بۆی ڕشانەوە ڕوونەدا و باری دەروونی نەخۆشەکە تۆ پێشوەخت کە زانی خۆی وانەی قبوڵ کرد دوای ئەوەش خۆی ئەوە قبوڵەکە بەڵام ئەگەر نەخۆشەکە باش هەڵسەنگانی بۆ نەکرابێ و خێرا نەشتەرگەریەکەی بۆ کرابێ ئەو حاڵتانەمان توشە بێ بیرەکا سەیرەکا دوای مانگێک برادەرەکەی هەموو خواردنم بۆ بریا نەم کردایە و مەعیدەم بوو ئەو بیریش لەوە ناکاتەوە کە تەندو بە دابەزنەکە تەندروستی زیاد باشترە بێت و لە کۆمەڵ نەخۆشی نەجاتی بۆ باری دەرونیەکەشیان زۆربەی نەخۆشەکان بۆ لای ئێمە نایەنەوە توشی کەئابەیەکە بن سەردانی پزیشکی بەڕێزەکانی دەرونیەکەن لەوانە بسمەوانێ تەقریبەن ڕێژەیەکی زۆر هەیە بەڵێ توشی ئەو حاڵەتە ئەبن یان هەشیانە خۆی هەر دەرونی هەبووە پێش نەشتەرگەرێکە ئێمە پێیان ئەڵێن ئەبێ حاڵەتە خۆی بوونی نەخۆشی دەرونی ڕێگە ناگرێت لە نەشتەرگەرەکە بەڵام ئەبێت چارەسەری بۆ کرابێ و حاڵەتەکەی موستەقڕ بووبێت لەلایەن پزیشکی دەرونیەوە تەو حاڵتە زیاتر پەیوەندی بە هەڵسەنگاندن و چاودێریکردنی دوای نەشتەرگەری زۆر زۆر مهمە ئێمە هەفتەی یەکەم ئەیان بینینەوە دوای مانگێک دوای سێ مانگ دوای شەش مانگ دوای ساڵ باشتریشە من تەحویلیان بکەین بیان نێرین بۆ لای پزیشکی خۆراک بەڵام زۆربەیان دکتۆر تۆ نەشتەرگەرەکەت بکەم حەزەکەم تۆ شتەکەم بۆ دانێ وەکو لایەنێکی دەرونی بەڵام حاڵە ئینەکان لەخوا بەزیابینەکان ڕێژەی ئەو بابەتانە ئێستا زۆربەی نەخۆشەکان هینیان تەفاهمیان زۆر زۆر باشە پابەندن بە ڕێنمایەکانەوە بەس سیاشیانە ئەوانێکیان دەرونیان هینەبن تۆزێک حاڵەتیان باش تێکەچێ. دکتۆر ئێستا لە ئەم فەترەیە زۆر زۆر خەریکە بەکارهێنانی دەرزی بۆ کێش دابەزاندن ڕیکلامی بۆ کرێ ئەو دەرزیە کە پێم وابێ بۆ کەسانێک ئەکرێ کە شەکرەیان بەرزە پێم بەڵێ. وابێ ئەگەر ئەوە بێ دکتۆر جا ئەگە بەڕێزت پێمان بڵێی بەڕاستی کەسێک ئەتوانێ سەربەخۆ هەسێ بچێ ئەم دەرزیانە داوا بکا لە دکتۆرێک بۆی بەکار بهێنێ یان نا ئەویش وەکو نەشتەرگەریەکە هەندێک ئەم بابەتی BMI و ئا ئەم ئەوەی کە کێش بە باڵا چەنێکە نسبەتەکەی و ئامانە ئەبێ بەراورد بکرێت. بەڵێ ئەویش هەر ڕێنمایی خۆی هەیە BMI ەکەی ئەبێ ئەمە بۆ 20 و کێ ئەکرێ؟ بۆ ئەوانە ئەکرێ کە BMI ەکەیان 27 ە زەخت و شەکرەیان هەیە یان سەروو سییە بەبێ زەخت و شەکرە ئەبێ هەڵسەنگانیان بۆ بکرێت لە عایلەیانا سەڕەتانی غودەیان نەبێت نەبووبێ و گرێیەکی هەبێ هەڵسەنگانی بۆ بکرێت بەرەی هۆکارە بەپێی ئەو توێژینەوانە هۆکارە بۆ تووشبوونی شێرپەنجە لە هەنێ حەیواناتا تاقیکراوەتەوە لە مرۆڤیشا ئەو هینان داناوە لە کەتەلۆکەکەی شەریکە دایناوە ئەگەر لە عایلەیانا هەبێ بەکاری مێنن بەکارنانەکەشی باشتر لەژێر چاودێری پزیشکا بێ حاڵەتمان بینیوە لە نێ شاری کوردستانا بەکاری هێناوە سەربەستانە بێ ڕاوێژی پزیشک چەند جارێ ڕشاوەتەوە لە هەفتەیەکەمە گورچیلەی وای لێ هاتووە گورچیلەی سست بوو شتنەوەی گورچیلەیان بۆ کردووە ئێمە گەر بزانین ڕۆژی یەکەم و دووەم ڕشانەوەی بۆ دروستەکە موغەزی بۆ دائەنین چاودێری ئەکەین هەبووە تووشی هەوکردنی پەنکریاس بووە لێمان وەستاندووە بێ بەردەوام بێ پەنکریاس ینی تۆزێ ئەتوانین بڵێن مەترسی زیاتر بۆ ژیانی دروستەکە بەڵام وەکو دەرزیەکان کاریگەرن بەکاردێن باشتر لە ژێر ڕێنمایی پزیشکا بێت وەکو ئیشی دەرزیەکەش چۆنە ڕاستی جوڵەی مەعیدە تێکەدا ئیشتیها کەمەکاتەوە بە تایبەتی هەفتەی یەکەم لە بەکارنانە هەست بە کەمهێزی و لەش داهێزان و بێتاقەتی ئەکەن زیاتر بەکاردێ لە ئەمریکا لە وڵاتانی دەرەوە زیاتر بەکارنانەکەی بۆ ئەوانەن دوای نەشتەرگەری دوو ساڵ سێ ساڵ دوای نەشتەرگەری وەزنیان زیا ئەکات و نامانەوێ نەشتەرگەری دووەمیان بۆ بکەین بە دەرزیەکە لەگەڵیان ئەڕۆین. دکتۆر باسی ئەو ئارەزووی خواردنەت کرد ئا ئەم هۆرمۆنی برسێتیە چۆن چارەسەر بکرێت چۆن هەر باست کرد وتت کەسی وا هەیە نەشتەرگەریەکەی بۆ ئەکەن بەڵام چۆن ئارەزووی خواردنەکە کۆنترۆڵ ناکا هەمیسان ئەگەڕێتەوە ئا ئەمە ڕێگە چارەی هەیە یان نا؟ ڕێگە چارەکەی بە نەشتەرگەرێکە بەشی ئارەزووی خواردن لە بەشی سەرەوەی مەعیدایە ئێمە ئەبڕێ ئێستا هەشتای بڕاوە بەڵام بەشێکی ئارەزوو لەناو مێشکا ماوە دوای بڕینی ئەوە دوای مانگێک دوو مانگ سێ مانگ ئەوەی مێشک چالاک ئەبێتەوە حەزی خواردنی زیاکاتەوە بەڵام بەهۆی کەمی بچوکی مەعیدەکە ئەو بڕەی پێ ناخورێت حاڵەتێکی توان بڵێم فیزیۆلۆجی لەشە وەک چۆن تۆ لە حاڵەتێکا تووشی تا ئەبیت هەنا هەمان مەرکەزە یان لە حاڵەتەکە عاتیفەت هەیە خۆشەویستیت هەیە شتێکت هەیە هەمان سەنتەرە دەرمانیشیان بۆ دۆزیوەتەوە لە ئەمریکا. لێپتینێکی زۆر باشە. چییە؟ حەبە؟ حەپێکە بەڵام لەناو لەسەر ئینسان تاقی نەکراوەتەوە بێ عاتیفە و شت ناهێڵێ زۆر باشیش توان بڵێم لە نەشتەرگەرەکەش باشتر کێش دابەزێنە بەڵام قانونی FDA ئەمریکی ڕێی نەداوە کە تاقی دێتەوە لەبەر کێشەی دەرونی کەسەکە تێکەدا. دکتۆر وەکو دواین پرسیاری من یەک بابەت هەیە زۆر گرنگە ئەم نەشتەرگەری قەڵەویە لەوانەیە بۆ پیاوان لە ڕێگەی گفتوگۆکردنەوە و لە ڕێگەی پلاندانانەوە و لە ڕێگەی ئەوەی کە چۆن ئێوە ڕێنماییانەکەن باش بێت بەڵام گرفتێک هەیە بۆ خانمان خانمان لەبەرەوەی ئەوان دووگیان ئەبن لەبەرەوەی کە مناڵ دروست دەکەن لەبەرەوەی کە ژیانێکی کەیان هەیە زۆر جار ئەترسن لەوەی کە بڕیاری نەشتەرگەری بەن ئایا ڕێنمایی پیاوان لەگەڵ خانمانا بۆ ئەم نەشتەرگەریە ئێوەی پزیشک چۆن ئەیەن و ئەم خانمە چۆن لەو قەلەقیە دەرچێ کە گرفتی نابێ بۆ سەر ژیانی خۆی بۆ تێکچوونی هۆڕمۆنەکانی، بۆ نەخواردنی خواردن، زۆرینەیان لەوانەیە مناڵی هەبێت ئەم گرفتەی بۆ دروست بێت دواجار، ئێوە چۆن ڕێنماییان بەڵێ ئەکەن؟ نەشتەرگەری قەڵەوی باشترین هۆکارە بۆ ئافرەتانەی قەڵەون و کێشەی کیسی سەر هێلکەدانیان هەیە، ساڵێک بۆ دوو ساڵ زەواجیان کردووە مناڵی نابێ، پزیشکانی بەڕێزی ژنان و مناڵبوون خۆیان ئیحالەیان ئەکەن ئەیاننێرن بۆ لای ئێمە، نەشتەرگەرەکەیان بۆ کەین زۆربەیان توان بڵێم بە ڕێژەی سەروو سەتا 90 دوای شەش مانگ ئێمە پێیان با پێمان باشتر لە دوای نەشتەرگەرەکە دوای ساڵێ حەمل بکات. یانی مەترسی نیە لەسەر نەخێر ژیانی مەترسی نیە مناڵ. هۆکارێکە بۆ چاکبوونەوەی عادەی مووی زیادەی لەشی هێلکەدانی هۆکارێکی زۆر باشە کەسەکە خۆی دوو مناڵی بووە ئەیەوێ نەشتەرگەرەکە بکات دوای مناڵەکە حەملەکە قەڵەو بووە دکتۆر ئەو ڕەسمەکە من شوم کرد 60 کیلۆ بووم سا بوومەتە 105 کیلۆ تە لەگەڵ هاوسەرەکەیا ڕێکەوتون حەزەکا نەشتەرگەرەکە بکات هەموو کرایتیریاکان ئەیگرێتەوە هەموو مەرجەکانی نەشتەرگەرەکەی تایە من پرسیارەکەم بە تەمای پلانتانەیە حەمل بکەن دکتۆر حەزمان لێتی بۆ کەی باشە دوای نەشتەرگەرەکە پێمان باشە دوا بخرێ بۆ ساڵێک جاری واشە ئەڵێ دکتۆر ئێمە ئەوە لە دەستمان دەرچوو دوای سێ مانگ من عەملیاتم کردەوە حەملی هەیە ئەمانێری لە باری بەرین لەو کاتانەی لە هین ناکەین ئەینێرین بۆ پزیشکێکی بەڕێزی ژنان مناڵ بوون تابعێکی وردتری ئەکەین ڤیتامینی بۆ دانین چەنەها حاڵەتمان هەبوو مناڵەکە لە دایک بوو ساخ و سەلامەت کێشەی نەبووە وەکو باری هینەکە تەنها ئەوە هەیە لە چ کاتێکا حەملەکە بکات دوای نەشتەرگەرێک باشتر ساڵێک بێ کەمتریش بوو تا شەش مانگ هەر کێشەی نابێ بەس ساڵەکە باشتر و ئاگاشی باشتر لە هەنێک لە ڤیتامینەکانی فۆلیک ئەسید و مەڵتی ڤیتامین کۆمەڵە مەڵتی ڤیتامین ئەوەستێنرێ لە سێ مانگی ئەوەڵی حەملەکەیا ئێمە ئەو ڕێنمانی پێ ئەڵێن بەس حالیان ئەکەینەوە بۆ دکتۆری ژنان و مناڵ بوون بەڵام جیاوازە هۆڕمۆنی ژنان هۆڕمۆنیان جیاوازە کێشەمان زیاتر لەگەڵ خانمانا هەیە و زیاتر ڕێژەیان زیاترە دێن بۆ لای ئێمە کە نەشتەرگەرەکە ئەکەن حساب کە لە پێنجا توان بڵێم چواری خانمە دانێکیان پیاوە کێشیان زۆر زۆر زیاتر لەوانەشە بە من بڵێ لەبەر زەخت و شەکرەکەی هەدەفەکەشی لەشی بێت و دابەزێ حەزکات تۆزێ وەکو جوانکارێکی وەکو ئاخر شت ئێمە حسابی بۆ ئەکەین بەڵام لایەنی تەندروستەکە موهیمترە. سپاس بۆ بەڕێز دەست خۆش دکتۆر. بۆ زانیاریەکانت بەخێر بێی دکتۆر ئارام عەبدوڵڵا. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ ڕێنمایەکانت بەردەوامە بین لەگەڵ.